هەمووتان بە برا و خەباتگێری خۆم دەزانم، خۆمیش ئی هەمووتانم. بەستنی کۆنگرەی چواری یەکێتی نیشتیمانی کوردستان بوویتە داواکاری زۆرێک لە کادیرانی یەکێتی، چونکە دەیانەوێت وەک وەفایەک زیاتر چەپکە گوڵەکەی مام درەوشاوەتر بکەن و ڕێبازە پیرۆزەکەی درێژە پێ بدەن. ئێمە پێمان وایە یەکێتی نیشتمانی کوردستانی پێویستە هەرچی زووە کۆنگرەی چوارەمی خۆی ببەستێت. بەر لە بەستنی کۆنگرە هەوڵی ئەوە بدات کە ئامادەسازیی تەواو بکات بۆ کۆنگرە، بۆ ئەوەی کۆنگرەکە کۆنگرەیەکی یاسایی و بێ کەم و کورتی بێت. ئێمە وەکو کادیرێکی یەکێتی نیشتیمانی کوردستان هیوادارین هەرچی زووە یەکێتی کۆنگرە ببەستێت بۆ ئەوەی ئەو قەیرانانەی کە تێی کەوتووە لێی ڕزگار ببێت. هیوادارم کۆنگرە لە کاتێکی نزیکدا بکرێ، بەڵام کۆنگرەکی پاک و بێگەرد بێ و لەسەر پەیڕەوی ناوخۆ بێ. نوێبوونەوەی یەکێتی و ناو یەکێتی تەنها بە بەستنی کۆنگرە دەکرێت و بۆ پاراستنی چەپکە گوڵەکەی مام جەلالیش زۆرێک لە کادیران دەڵێن سەرکردایەتیەکی تازە و گەنج هەڵبژێرن. بۆ ئێمەی یەکێتی کۆنگرە لە کاتی خۆی تێپەڕیوە، زەرورەتێکی گرنگە. بەداخەوە کە ئیستا من ئەو قسەیە دەکەم دوای کۆچی جەنابی مام جەلال بووە زەرورەتێکی ئەساسی چونکە یەکێک لە کایە ئەساسیەکانی ناو پەیڕەو و پرۆگراممان دوای ئەوەی کە سکرتێری گشتیمان بە هەر جۆرێک بێت دەبێ کۆنگرە ببەسترێ. ئێمە وەکو یەکێتی نیشتمانی کوردستان پێمان خۆشە سبەی نەک دووسبەی کۆنگرە ببەستێتن چونکە زۆری لێ بڕێ ئەحداسەکان زۆر سەریع و بەقوەتە گۆڕانکاریەکان زۆر بەقوەتن بۆیە ئێمە هەندێک کەموکورتیمان هەیە لە کۆنگرە بچینە ئەو کەموکورتیانە کۆتایی پێ. داوا لە سەرکردایەتی یەکێتی لە مەکتەبی رێکخستن لە مەڵبەندەکان لە هەموو کادیرەکان هەولی خۆیان بدەنەوەی بە کۆنگرەکە بەستێ کۆنگرەشی چونکە گە کۆنگرە نەبەستێ ئەمن مەتر دواڕۆژی یەکێتی زۆر بە باش نابینم. بتوانی یەکێتی خۆی نوو بکاتەوە و بتوانی هەرێمی کوردستان بە هێز بکاتەوە و بێتەوە سەر ساحەی و ئەو یەکێتی جاران کە بڕیار و و هەڵسوکەوتەکانی و کاروچالاکیەکانی لە هەرێمی کوردستان ڕەنگدانەوەی هەبێت، لەبەر ئەوەی زەرورەتێکە هەرێمی کوردستان پێویستی بە حیزبێکی وەکو یەکێتی نیشتمانی کوردستانە. لە وتەیەکیدا مام دەڵێت ئەگەر یەکێتی نەبوومایە ئەوە پارێزەرێکی باش دەبووم، بۆیە پێویستە سەرکردایەتی ئێستای یەکێتی لێکدانەوە بۆ ئەم وتە ئاڵتونیەی مام بکات و یەکێتی و ناو یەکێتی بپارێزیت کە یەکێتی لەلایەن مام چەندە پیرۆز بوو. وڵات برادۆستی گەلی کوردستان برادۆست.